دەست و پەنجەت خۆش بێت. چی لەوە خۆشترە دەستپێکی بەرنامەکەت بە ئەم مۆسیقا جوانە بێت. جا مۆسیقا جوانە لەلایەن کێوەیە دواتر ئەیناسێنین. سڵاوتان لەبێ ئەم کاتەوە هەموو کاتێکتان باش ئازیزان و خۆشەویستانی کوردسات و پرۆگرامی کوردسات مەگەزین لەگەڵ تەواوی هاوکارانم و هاوکارم ساوێن کوردسات مەگەزینتان پێشکەشەکەین. ساوێن سڵاوت لێبێ. سڵاو لە تۆش ڕەوەند دەستت خۆش بێت. بوو لەگەڵ ئەو مۆسیقا جوانە؟ وەڵایی جا خۆ خۆشە ڕەوەند ئەگەر هەموو ئێوارێک دەستپێکی بەرنامەکە بە میوزیک بێت. بێگومان زۆر تایبەتە و. خواردنی مشکە با بڵێین ئارامی ڕۆح و خواردنی مشکە بە بۆچوونی من. جا با منیش سڵاو بکەم. ئازیزانی خۆشەویستانی کوردسات مەگەزین ئێوارەتان باش بێت هیوادارین تەندروستێکی زۆر باشتان هەبێت. سەرەتا وەکو خۆشتان بینیتان بە تەوەری ستۆدیۆ دەست پێەکەین گۆرانی بێژێک کە تازە دەستی کردە بە گۆرانی گوتن بەڵام لەگەڵ ئەوەشدا ساڵانێکی زۆرە لە بواری هونەرە خزمەتەکات و بە عودەکەیەوە خزمەت بە بینەران و بە هونەری کوردی ئەکات ئەو کەسەش کە ئەم ئێوارەیە میوانی کوردستان مەگەزینە دابان شێخە کە بڕیاری داوە نوێترین و یەکەمین بەرهەمی خۆی لە کوردستان مەگەزینەوە بڵاو بکاتەوە ئەم ئێوارەیەش ئێمە بینەری بەشێک لە ئەم بەرهەمە نوێی و یەکەمین بەرهەمی دابان شێخە ئەبین. کاک دابان بەخێر بۆ ستۆدیۆی کوردسات مەگەزین. زۆر سپاس بۆ کوردسات. پیرۆزبایی بڵاوبوونەوەی یەکەم بەرهەمی کوردیەکەی. سپاس بۆ ئێوەی ئازیز. زۆر بەخێر بێی. زۆر سپاس زۆر زۆر خۆشحاڵ بووم. ئێمەش زۆر خۆشحاڵ بووین. هیوادارم هەمیشە هەر سەرکەوتوو بن بەرنامەکەتان بەڕاستی بەرنامەیەکی جوان و هەمە ڕەنگە و ڕەنگاوڕەنگە و پڕ لە جوانی. زۆر سپاس بۆ تۆش. کاک دابان جا ئەمە یەکەمین پرسیار بۆ دەست پێ بکەم چۆن بوو لە جیهانی هونەریا بووی خۆت بەڵام لە عودەوە بڕیارت دا دەست بکەی بە گۆرانی وتن؟ بەڵێ ئەمەی ڕاستی بێ من زیاتر لە تەمەنی با بڵێین 16 ساڵیەوە من دەستم کرد بە گۆرانی وتن حەزێکی زۆرم هەبوو خولیام هەبوو بۆ ئەم کارە ئیتر ماڵەوە زۆر هانیان دام لەم سەرەتایەدا دواتر لە تەمەنی 18 بۆ 19 ساڵیەوە دەستم کرد بە ئامێری عود ژەنین لە پەیمانگای هونەرە جوانەکانەوە لەوێوە ئیتر بە شێوەیەکی زانستی چووم بۆ ئەوێ و فێری بووم مامۆستا هیوا کە زۆر هاوکاری کردم و مامۆستاکان بە گشتی هەمویان دواتر پەیمانگای هونەرە جوانەکانم تەواو کرد بە سەرکەوتوویی هاتمەوە بۆ زانکۆی سلێمانی کۆلێژی هونەر لای دکتۆر عەبدوڵا ئیتر بەشی ئاوازدانانم تەواو کرد و لێرەوە ئەمێ زۆر زۆر سپاسی یەکەم بەڕاستی زۆر هاوکارم بوو و سپاسی مامۆستا مستەفاش بکەم کە زۆر یارمەتی داوم و مامۆستا گۆرانیش و مامۆستا ڕاماڵیش زۆر زۆر سپاس. زۆر باشە یەکەم بەرهەمت دڵ ئاوێنە. بەڵێ. باشە با پێکەوە بینەری بین دواتر گفتوگۆکانمان بەردەوام ئەبێت. زۆر باشە. فەرموو. دەست خۆش بێت کاک گابان. دەنگت نەڕزێت دەست خۆشیت لێکەین کە کوردساتت هەڵبژاردووە بەرنامەی کوردسات مەگەزین هەڵبژارد کە بۆ یەکەم جار بەرهەمەکەت بە ناوی دڵ ئاوێنە بڵاو بێتەوە. پێم بڵێ بۆ دڵ ئاوێنەت هەڵبژارد پەیامی پشت دڵ ئاوێنە چییە؟ ئەم ناوە مەبەستت لێی چییە؟ ئەمە ئەکەوێتەوە سەر ئەم شاعیرەی کە ئەم تێکستەی نووسیوە بڵێین بەڕاستی تێکستەکەی زۆر جوان بوو لای من هەرچەندێ تێکستێکی سادەم بەڵام قۆڵ مانایەکی جوانی هەیە لای من ئیتر تەنها ئەوەیە کە من لەناو ئەم شعرەیە دنیای خۆم ئەبینمەوە ژیانی خۆم ئەبینمەوە لەم شعرەیە. کەواتە ئیلهام لە ژیانی خۆتەوە وەرەگری بۆ کارە هونەریەکانت؟ ئیتر بە تەئکید هەموو کەسێک هەر کەسێک هەر هونەرمەندێک کە بیەوێت کارێک بکات ئەبێ ئەم تێکستە مەسەلەن کە گۆرانی بڵێت ئەبێ ئەم تێکستە کاریگەریەکی زۆری هەبێت لەسەر شعری کێیە ئەگەر زانیاریمان بەیتە لەسەری؟ شعری کاک ئەحمەد محەمەدە. بەڵێ لێرەوە زۆر سڵاومان بۆی هەیە. زۆر خۆشەویستە لەلام زۆر سپاسی یەکەم ئاوازەکەی خۆم دامناوە میلۆدیەکە ساڵی 2013 ئەم میلۆدیەم دانا بەڵام لە ساڵی 2020 ڤیدیۆ کلیپەکەم بۆ کردووە تۆمارم کردووە لای مامۆستا ڕێباز مامۆستا ڕێباز قاسم کە کاری میوزیکی بۆ کراوە و mix و mastering ی بۆ کراوە ئیتر ڤیدیۆ کلیپەکەش لای کاک بڕیار فەتاح کراوە. زۆر باشە هەر سەرکەوتوو بیت کاک دابان تاوەکو چەندە گرنگە و کەسێک کە لە بواری هونەرایە خۆی کارەکانی خۆی بکات و لە هەمان کاتیشا بە ئەکادیمی بۆ ئەو بەشەی خۆی خوێندبێتی لای تۆ شتە گرنگە کە بە ئەکادیمی خوێندبێت بۆ بەشەکەی خۆت؟ زۆر گرنگە بەڵام پێش هەموو شتێک ئەبێ ئەو کەسەی کە ئەچێتە ناو دنیای میوزیک و گۆرانی وتنەوە ئەبێ گوێگرتنی زۆری هەبێ. پێش ئەکادیمی بوون پێش زانستی بوون بڵێین ئەگەر بیەوێ بە شێوەیەکی باش پێش بکەوێ ئەبێ تەواو گوێچکەی بکرێتەوە و ئینجا دوای ئەوە دەست بکات بە شێوازی زانستی بۆی بتوانێت زیاتر بەرەو پێشەوە بچێت تر لای من زانستیەکە زۆر زۆر گرنگە بەڵام جگە لەوە کە گرنگە سەرەتای گوێگرتنەکە زۆر زۆر ئەساسە گرنگە. باشە هەڵبژاردنی ئامێری عود بۆچی ئەگەڕێتەوە لەناو ئەم هەموو ئامێرەیا بۆ عودت هەڵبژارد؟ ئەم ئامێرە هەستم کرد کە ئامێرێکە دەنگێکی تایبەت و نزیکبوونەوەیەکی هەیە لەگەڵ منا من حەزم کرد بەم ئامێرەیە لەبەر ئەوەی من حەزەکەم گۆرانیش بڵێم ئەم ئامێرە یارمەتیدەرێکی زۆر زۆر باشم بۆ و توانیومە لەناو ئەم ئێرەدا ژیانی خۆم بدۆزمەوە بە تەواوەتی لە منەوە نزیکە زۆر زۆر. حەزت بە فێربوون و ژەندنی هیچ ئامێرێکی تر هەیە کە هەوڵی بۆ بەیت یان هەوڵت بۆ یاوە؟ ئامێری پیانۆ پێشووتر تۆزێ هەوڵم بۆی داوە بەڵێ بەڵام وەکو خولیا بوون و تەواو حەزم لێی بێ نەخێر زیاتر حەزم بە ئامێری عودە لەبەرئەوەی ئامێرێکی ڕۆژهەڵاتی شەرقییە ئیتر پڕە لە مەقامات و ئەم شتانە ئیتر بۆیە ئەمە زۆر زۆر بۆ من ئاسانکاری کردووە لە ئیشەکانم. کاک دابان حەزەکا زۆربەی کارەکانی خۆی بیکات بۆچی حەزەکەی زۆربەی کارەکان خۆت بیکەی؟ من پرسیارە زۆر جوانە لەبەر ئەوەی من بڕوام بە خۆم هەیە ئیتر بڕوام بە خۆم هەیە کە من بتوانم کاری جوان بکەم کاری باش بکەم و حەزم زۆر بە دووبارە بوونەوە نییە حەز ناکەم زۆر کارەکان دووبارە کەمەوە. کاری کەسەکانی تر ئەم هونەرمەندانە هەموویان ئیشی جوانیان کردووە هەموویان کاری جوانیان کردووە بەڵام من حەزەکەم لە خۆمەوە دەست پێ بکەم کار بکەم زۆر باش. ئەمە خولای منە و حەزی خۆمە. ئەتەوێ بگەی بە کوێ کاک دابان لە هونەرا؟ خەونی هونەری تۆ چییە؟ خەونی من ئەوەیە کە من کورد تەواو ئیتر بەرەو سەرکەوتنێکی تەواوە بڕوات و ئەوانە حەز دەکەم لە ڕێگەی ئەم کارەی کە منەوە ئەنجامی ئەدەم خزمەتێکی زۆری هونەری کوردی بکەم و هونەری کوردی بەرەو پێشەوە بەرم ئیتر خولیاکەم هەر ئەوەیە کە ئیتر گەنجان بەرەو پێشەوە بڕۆن و و من بتوانم زیاتر پەرە بە کارەکانم بدەم و لە ڕێگەی ئەم ئاوازدانانەوە ئیتر کە کاری ئاوازدانان ئەکەم کارەکانم بنووسمەوە و کارەکانم بە نۆتە بە شێوەیەکی زانستی بنووسمەوە و پێشکەش بە کوردستان بکەم. باشە کاک دابان بەر لەوەی بەرنامەکە دەست پێ بکەین تۆ شتێکی سەیرت وتت کە ئێمە گۆرانی کوردیمان هەیە بەڵام میوزیکی کوردیمان نییە مەبەستت چی بوو لە ئەمە کە میوزیکی کوردیمان نییە؟ ئێمە کە سەیر کەین تورک، عەرەب، فارس هەموویان خاوەن میوزیکن، هەموویان میوزیکیان هەیە، بەڵام ئێمە تا ئێستا میوزیکێکمان نییە تایبەت بە کوردی، یانی هیچ میوزیکێکمان نییە، تەنها گۆرانی وتنمان هەیە، ئەمە شتێکە کە دیارە و ئیتر من حەزم کردووە کە ئیش لەسەر ئەمە بکەم کە. کە میوزیک دروست کەم و کوردیش میوزیک تایبەتی بە خۆی هەبێت. بێگومان. باشە وەکو گۆرانیبێژ تا چەند پێویستە کە یا تا چەند گرنگە بۆ بەرەو پێشبردنی کارە هونەرییەکانی شارەزایی لە ئامێرە مۆسیقیەکانیشا هەبێت؟ زۆر زۆر گرنگە لەبەر ئەوەی ئەم ئامێرە ئەتوانێت یارمەتیدەری بێ بۆ ئەوەی کە پەروەردەی دەنگی بکات کە گۆرانی بڵێت و ئیتر ئەمە بۆ ئەوەش گرنگە مەسەلەن ئەم کەسە بۆ چێژی ژیانی خۆی بێتاقەتی خۆی هەر گرنگە کە ئامێرێکی میوزیکی بزانێت کە کاری لەسەر بکات و یارمەتی دەریشە بۆ دەنگ ئەگەر کەسێک بیەوێت کە گۆرانی بڵێ زۆر زۆر گرنگە ئامێری عود هەر ئامێرێک بێت تر هەر گرنگە بۆ دەنگ. دەست خۆش بێت. جا کاک دابان بۆچی بەرهەمێکی ترمان خۆت و عودەکە و پێشکەشمان ناکەیت؟ ئەم گۆرانیەتان پێشکەش دەکەم کە ئامادەم کردوە ئیتر یەکێکە لەو گۆرانیانەی کە زۆر لای من جوانە گۆرانیەکی هونەرمەند حسێنی شەریفیە. بەڵێ. هیوادارم بە دڵتان بێت. فەرموو. ئەوەی ئەوسا کە ڕووناکی ئەدا بەم ژینە شێواو دڵێکی پڕ لە ئاهەنگ و کە ئێستا پاکی ڕووخاو دڵی گوڵزاری دڵداری و بەهاشتی خۆشەویستی بوو بەهاشتی خۆشەویستی بوو بەهاشتی خۆشەویستی بوو وەکو بتخانە مەیدانی بتی جوانی پەرستی بوو بتی جوانی پەرستی بوو بتی جوانی پەرستی بوو ئەوەی ئەوسا کە ڕووناکی ئەدا بەم ژینە شێواو دڵێکی پڕ لە ئاهەنگ و کە ئێستا پاکی ڕووخاوە. بەڵێ ئەوسا دڵێکم بوو کە سارچاوەی ژیانم بوو دڵی مەڵبەندی ئاوات و تەوێژم و تینی جانم بوو تروسکەی تیا بەدی ناکەم سەرنجم چەندە لێدا و سەرنجان چەندە لێدا و سەرنجان چەندە لێدا و لە تاپۆی ناموڕادیم و تەمینا سۆری بەملا و تەمینا سۆری بەملا و تەمینا سۆری بەملا و بەڵێ ئەوسا دڵێکم بوو کە سارچاوەی ژیانم بوو دڵێ مەڵبەندی ئاوات و تەوێژم و تینی جانم بوو. دەنگت خۆش بێت هەر بژیت. زۆر سپاس. کاک دابان کێ هەبووە زۆر پشتگیری تۆی کردووە زۆر هاندەری تۆ بووە لە بواری هونەریا با بڵێین؟ ماڵەوە زۆر زۆر هاوکارم بوون بەڕاستی. هەر بمێنن بۆت. براکانم کە زۆر زۆر یارمەتی دەرم بوون باوکم زۆر زۆر ئیتر هاوڕێکانم زۆر یارمەتی دەرم بوون مامۆستایەکان بەڕاستی و من کە توانیم کە بە شێوەیەکی زانستی لەناو کاری هونەریا کە تەواو چڕ ببمەوە ئیتر ئەمە بوو کە ئەو مامۆستایانە بەڕاستی دکتۆر عەبدوڵڵا مامۆستا مستەفا مامۆستا گۆران کامیل مامۆستا ڕاماڵ هەموو ئەوانە زۆر زۆر یارمەتیدەرم بوون لە سەرەتایە. دەست خۆش بێ کاک دابان زۆر زۆر خۆشحاڵ بووین ئەگەر شتێکت هەبێت لە کۆتاییا بتەوێ ئاماژەی پێ بەیت. زۆر سپاس بۆ ئێوە تەنها ئەوەیە کە من دەستخۆشی لە ئێوە بکەم زۆر سپاس بۆ ئەم بەرنامەیە بۆ ئەم بەسەرکردنەوەی کە من میوان بووم لەم بەرنامەیە جێگای شانازی بوو بۆ من لە کورساتە کە من بەرنامە لەم بەرنامەیە بەشداری بکەم سپاسی هەموو ئەم ستافی کوردسات ئەمانەی کە پشتی کامێرا کە لەگەڵمان هیلاک بوون زۆر سپاسیان ئەکەم. زۆر سوپاس بۆ تۆش دووبارە بەخێر بێی سەرچاوان کاک داوان بەهیوای سەرکەوتنی زۆر زیاتر. سپاس بۆ تۆ. سپاس.